ئێوارتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانم لە کەناڵی سلێمانی. خۆشحاڵم کە ئێوارێکی دیکە بە بابەتێکی دیکە هاتمەوە دیدەنی ئێوە. ئەم پڕۆگرامەم پڕۆگرامێکی هونەری دەبێ و کۆمەڵە باس و سەرنج دەخەینە پێش چاو لەگەڵ هونەرمەندێکی ئەزیزی شار سەبارەت بە بابەتێکی گرنگ ئەویش کە ڕۆڵی هونەری پەیکەرتاشی و پەیکەرسازییە لە سەر گەشەسەندنی شار و شارستانێتی و تایبەتتریش لەسەر وشەی پەیکەرتاشی و پەیکەرسازی ئەو ڕوونکردنەوەیە دەپرسین لە هونەرمەندی بەڕێز چێنەر نزار. کاک چێنەر زۆر بەخێر بێی، خۆشحاڵم لێرە دەتانبینم. زۆر زۆر سوپاس بۆ ئێوە. چەند جارێکە هەوڵی ئەوە دەدەین پێکەوە بتوانین پرۆگرامێک پێشکەش کەین و شکور بۆ ئەمڕۆ سەری گرت. سوپاس بۆ ئێوە. وەڵاهی تەندروستیم ڕێی نایە ماوەیە لەوە پێش، خۆت دەزانی کە وەرزە گۆڕێ ئیتر ئێمەمانانیش چونکە بەردەوام کارەکەین. تەندروست باش و ئارەقێکی باش ئەکەین و هەوا لێمانە هەستم کرد ئەم جارە ئەبوو کە چەند هەفتەیە پێش ئێستا ئەم بەرنامە جوانە بکەین بەڵام ئیتر گرنگەوە بۆ هاتم. لەشتان ساغ بێ بەدڵنیایەوە زۆر پێ خۆشحاڵین و کاری ئێوەش هێز و بازوویە بەدڵنیاییەوە ئەویش ئێوە فەرقی هەیە. هەر پێش هەموو شتێ حەز دەکەم لەوە دەست پێ بکەم پەیکەرتاشی و پەیکەرسازی بۆ کەسانێک کە هونەرمەند نین بۆ ئێمە بە شێوەیەکی گشتگیر کە ڕەنگە هەر تەنها ناوهێنانێک بێ بۆ ئێمە چ جیاوازیەکی هەیە لای هونەرمەندەکان؟ تەبعەن هەردووکی یەک مەفهومە، پەیکەرە دواجار ئینتاج کردنی پەیکەرە، بەڵام ئەوەی کە لە هەمووی زەڕوورترە پەیکەرتاژی پەیکەرتاشی لە سەرەتای دروستبوونی مرۆڤایەتیەوە هەیە هەتا ئەم لەحزەیە کە ئێستا ئێمە قسەی تیا ئەکەین داتاشینی بەرد و دار و ئەوانەیە کە وەختی خۆشی لەگەڵ دروستبوونی مرۆڤایەتیا پێویستیان بە کۆمەڵە شت هەبووە بۆ بەرگری کردن بۆ شت بەکارهێنانی ڕۆژانەیان، سەرەتای دروستبوونی پەیکەرتاشی لەمەوە سەرچاوەی گرتووە و تا زەمەنێک و تا شۆڕشی ڕێنیسانس و دوای ئەوەش هونەرێک پەیا بێ هونەری پەیکەرسازی ئاسانکاریتر کراوە. ئەگەر بە وردتر پێت بڵێم ئەگەر هونەرمەندێک لە ژیانیا پەیکەرتاشێک دە پەیکەر بتوانێت دە پەیکەر دروست کا، پەیکەرسازێک ئەتوانێت 100 پەیکەر دروست کا، چونکە پەیکەرسازیەکە توانای تەکنیکی باشترە، ئاسانکارترە، تۆ حەزەری کەمترە، لەبەروی لە پەیکەر لە پەیکەری بەرد و دار و ئەوانەیە کاتێک کە تۆ کار ئەکەی لەحزەیەکی بچوکی غەڵەتی تیا بێ کاملی ئیشەکەت غەڵەت ئەبێ بەڵام لە پەیکەرسازیا وا نیە بە دڵی خۆت دەموچاوی کابرا مۆڕ مۆڕەکەی پێیەکەی ئەیهێنی ئەیبەیت مەجالی ئیشکردنی دەکرێ بڵێین ئەندازیارییەکی زیاتری تێدایە و. ئینا مەجالێکی باشتر ئەیا بە هونەرمەندەکە ئازایان ئازاتر و ئاسانتر و ئازادتر ئیشی تیا بکا. لەشتان ساغ بێت. زۆر زۆر سوپاس. دەمەوێت لەسەر کارەکانی بەڕێز قسە بکەم، دەزانین کە سەرقاڵن کۆمەڵێک کارتان لەبەردەستە، بۆ دوایین کار و پرۆژەتان چین ئەو بەرهەمانەی کە لە نیازن کاری تێدا بکەن یاخۆ پرۆژەی نوێتان چییە؟ یان وردتر بڵێم بۆ ئێوە چین ئەو شتانەی کە بوونەتە هەوێنی کاری نوێتان و مەبەستی لەلا دروست کردوون کە بیکەنە کارێک و بەرهەمێک؟ بەدڵی جەنابت لە تا ئەوانەی کە لە پلانایە توانین باسی کەین ئەوانەی کە تەواو بوون. بەڵێ. من حەز دەکەم خۆم باسی ئەوانە بکەم کە جارە تەواو بوون. بەڵێ. لە ماوەی ئەم دوو ساڵی ڕابردووە کۆمەڵێک کارم تەواو کرد و کۆمەڵێک کاتیشم بۆ خۆم گەڕانەوە کە ماوەیەکی زۆر زۆر لە ناو سۆشیال میدیا و لە کەناڵەکانا بە بەردەوامی باس باسی کارەکانی من بوو بەڵام تر تۆزێک خۆشم هێنایە دواوە چونکە هەستمە کرد هونەر هونەری جدی هونەری ڕاستەقینە زۆر پێویستی بەوە نییە خۆت هەوڵ بەی دەریخەی ئەبێ خەڵکانێک کە خۆیان بۆیان گرنگە یەن یەن سەردانی کارەکەت ئەکەن یان کارەکان خۆیان ئەبن بە شایەت حاڵێک بۆ وی کە تۆ بزانن هەم هونەرمەندەکە کێیە هەم ئەم کارە هونەریە لە چ ئاستێکایە. ڕاستەکەی من ئەم یەک دوو ساڵە تۆزێ خۆم پاراست لەوە. پێشتریش بە حوکمی ئەوەی کە ئیشم زۆر ئەکرد، کەناڵە ڕاگەیاندنەکانیش بە خۆشحاڵییەوە کە بە بەردەوامی چاوەڕوانی ئەوەیان ئەکرد هەر شتێ بکەم و ئەهاتن بەرەو پیری ئیشەکەم. ئەم دوو ساڵە کۆمەڵێک کاری زۆر زۆر باشم لای خۆم گلاوەتەوە. تازەترینیان پەیکەری هونەرمەندی گەورە حەسەن زیرەک تەواو بووە کە ئەتوانم بڵێم زۆر دڵم پێ خۆش بوو چونکە لە کوردستانی خۆمان لە کوردستانی ڕۆژهەڵات لە باکوور لەوێ دەنگدانەوەیەکی زۆر زۆر باشی هەبوو پێشوازێکی زۆر زۆر باشی لێکرا هەرچەنە بۆ من جێی خۆشحاڵی زۆر بوو بەڵام من هەمیشە ئامانجی کاری دواترم هەیە ئەمەوێت لەمە باشتر بێ کە ئیکەم جا هونەری پەیکەرسازی یەکێکە لەو هونەرانەی کە زۆر زۆر ماندوو دەکا من شەخسی خۆشم هەر کاتێک کە دەست ئەکەم بە پڕۆژێکی تازە هەستەکەم ئەوەی پێشتر کردومە زۆر زۆر قورس بۆ کردومە بەڵام خۆشبەختانە جار بە جار. کارەکان باشتر ئەکەم و لە ناویشیانە پەیکەری مامۆستا حەسەن زیرەک کە وتم تەواو کراوە پێش ئەو پەیکەری محەمەد مەولود مەم لە مەنتیقەی شەقڵاوە لە سەردەمی مامۆستا هێمن و هەژار موکریانییە بۆ چیرۆکی نووسیوە، پەیکەرێکی وەختی خۆی بۆ کرابوو، ئەمە چێتە شوێنەکەی ئەو، پەیکەری شەهید مەلا عەلی، پەیکەری قانعی شاعیر، پەیکەری جەنەراڵی پایز، ئەم پەیکەرانەم تەواو کردووە و ئیشەڵا لە ئایندەیەکی نزیکا بزانین دەست ئەکەین بە نمایش کردنی. ان شاء اللە خۆشحاڵ ئەبین بیانبینین بە دڵنیاییەوە. بۆ شاعیرێک کاتێک کە هۆنراوەیەک دەنووسێ دەخوێنێ دەڵێن شعرەکە ئیلهامی ئەوە یان بۆ موزیسیانێک ڕەنگە دەنگێک لە سروشتەوە بیستێ دەڵێن ئیلهامی ئەوە و دەگەڕێن بە دوای مەبەستمە لە پرسیارەکەم پرسیاری ئیلهامی پەیکەرسازی بکەم بۆ پەیکەرسازێک چییە ئەو شتەی کە دەبێتە ئیلهامێک چییە ئەوەی کە وا دەکات ئەو هەستە دروست کات بۆ هونەرمەندێک کە بڵێ دەمەوێت ئەم ئەم شێوەیە ئەم بابەتە بەرجەستە بێ ببێتە پەیکەرێک ئەو ئیلهامە چییە بۆ پەیکەرسازێک؟ هەڵبەت ژیان، ژیاننامەی ئەو کەسە و بەخشینی خزمەتی ئەو کەسە بە مێژووی کورد بۆ من گرنگە، دواتر زمانی جەستە ئەو کە کاتێک کە پێشنیاری پەیکەرێک بۆ من ئەکرێ، ڕاستیەکەی من خوێندنەوەم زۆر هەبووە بۆ ئەو کەسایەتیانە، لە ئێستا لە قۆناغی ئەوەیام هەموو پەیکەرێک دروست ناکەم، لەوانەیە لە هەشت ساڵ دە ساڵی ڕابردوو هەر شتێکیان پێ بوتمایە لەبەرئەوەی لە ئەزموونێکی سەرەتاییە بوومایە کارم کردایە و کێشە نەبوو، بەڵام ئێستا زۆر بە وردی دراسەی کەسایەتیەکە ئەکەم زۆر بە باشی ئیشی تیا ئەکەم دواتر بۆ من زمانی جەستە ئێستا لە پەیکەرەکانما ڕەنگدانەوەی یاوەتەوە لە پەیکەرەکەی حەسەن زیرەک هەست دەکەی گۆرانی بێژە و لە عەینە کاتیشا ئەگەر بە شێوازێکی ئەکادیمی و عاقڵانە ئیشی تیا نەکەی لە کاتی گۆرانیە کە دەستی کردبێتەوە لە وەکو دوعا کردنی لێت ئەبێ لە کاتێک ئەبێ زۆر بە هەستێکی زیرەکانەوە لە جەستەی پەیکەرەکان بڕوانی بۆیە زۆر کات ئێمە باسی ئەوە کەڵن پەیکەرەکانی سلێمانی زۆربەیان بێ جوڵەن پەیکەرەکانی سلێمانیان زۆربەیان لە یەک ئەچن پەیک من هەوڵم ماوە ئەم شتە گۆڕانکاری تیا بکەم یانی بە ڕاشکاوی ئەم قسەیە ئەکەم و بە ئامانەتیشەوە ئەیکەم چونکە کردوومە لە پەیکەرەکەی جەنەڕاڵی پاییزا زۆر هەستی پێیەکەی هەرچی ئەیبینە جوڵەکەی ئەبینە پیاوێکی باڵابەرزی ڕینکۆت ڕینکۆتێکی لەبەرایە و ڕەشەبای سلێمانی لێی یاوە و ئەمە ئەمە ئەم ئەم جوڵانە وا ئەکات تۆ هەست بکەی کە ئەم کەسایەتیانەت کردووە. پەیکەرەکەی شەهید مەلا عەلی زۆر زۆر بیرم لێ کردووە. شەهید مەلا عەلی قارەمانێک بووە. بەڵام کۆتایی ژیانی سەرەتای دەستپێکردنی شاعیریەتی. ئەو 45 شەوەی کە لە سجنایە ئەبێ بە شاعیر. تۆ وەکوو پەیکەرسازێک چۆن ئەمە ئەگەیەنی؟ تەبعەن ئەنجا دوای بیرکردنەوەیەکی زۆر و چەند جارێک جاری وەها بۆ ئیشەکەم کردووە نزیکی تەواو بوون بۆ تێکم ماوەتەوە لەبەرئەوەی زانیوم مەفهومەکە ناگات لەوانە پەیکەرەکە جەنرالی پایز پەیکەرەکە شەهید مالە عەلی لە دیواری سجن هاتووەتە دەرەوە پەتی عیدام و بەستنەوەکەی پچڕاندووە و کتێبێکی پێیە و جوڵەی هاتنە دەرەوەکەی جوڵەی جوڵەیەکی گرنگە هەستی پێکەی کە ئەمە پەیامێکی تری پێیە بەدەر لە قارەمان بوونەکەی بۆیە ئەمانە زۆر گرنگە بۆ پەیکەرساز من ڕاستیەکەی زۆر زۆر دراسەم کردووە زۆر ئیشێک ئەمەنێ زۆر باش خۆمی بۆ ئامادە ئەکەم چەند جارێک هێڵکاری بۆ ئەکەم چەند جارێک ئەوەی بۆ ئەکەم و دواجاریش ئەوەی کەسایەت بە ڕەئی من هونەرمەند کاتێک دەسەیاتە پەیکەرێک ئەو کەسەی لا گرنگ بێ پەیکەرەکەی بۆ بکا چونکە گرنگ نەبوو ئیشەکە گرنگی نابێت و باش دەرناچێت یانی من گەشتمەتە ئەو نەتیجەیە. زمانی جەستە مەبەستە کە تۆ چۆن زمانی ئەو ئەو ئاماژەی جەستەی و ئەو جوڵەیە دەگەیەنی نەک کەسایەتیەکە چۆن بووە مامەڵەکەی بۆیە ئەو بەڵێ بەڵێ من لە زمانی جەستەیا کتێب هەیە بۆ ئەکتەرە ی سینەما و مەسرەح دواجار من ئەمەم تەحویل کردوە بۆ پەیکەرسازی ئەوان جوو ئەو ئەکتەرانە ئەکتەرێکی ئەو کارەن یانی ئەو نمایشن دوای نامێنن بەڵام پەیکەرەکەی من بە بەردەوامی لە نمایشکردنایە بۆ خەڵک کەواتە join م کردوە بەیەکەوە زۆر زۆر ئیسفادەم لێ. سەرکەوتوو بن. تا چەند بابەتی مەتریاڵ و کەرەستە لە لای ئێمە لە ناوچەی ئێمە لە شارەکانی ئێمە بەردەستە کاتێک کە پڕۆژەیەکت هەیە بەو وردەکاری و تێڕامانینەی کە بۆی دەکەی دواتر مەتریاڵی گونجاو و دروست هەیە لە لای ئێمە کێشەتان بۆ دروست نابێ؟ ئەتوانم ئەزانی چۆنە هەر کارێک کە بوو بە کولتوور هەموو شتەکانی ئامادە ئەبێ کە بوو بە کارێک کە ئیسفادەی هەبوو بۆ مێژووی وڵاتەکەت ئەبێت پاشخانێکی باشی بۆ ئامادەکەیت و شتی بۆ ئامادەکەی من تۆ لە ساڵی 1973 یەکەم پەیکەر دانراوە لە سلێمانی 1973 بە مقاڕنە لەگەڵ وڵاتانی ئەوروپا 1973 دوێنێیە. کەواتە ئێمە لە چاو مێژووەکەمانا باشین بەڵام ئەکرێ باشتر بین. ماتریاڵ لە هەر کوێکی دنیای ئەمڕۆ ئەونە پەیوەندیەکان ئاسان بۆ توانی بیهێنی بەڵام زۆر موهیمە ئەو ماتریاڵانە و ئەو کارگانەی بە تایبەت کارگەی داڕشتنی میتاڵەکان بە برۆنز و ستیل و ئاسن و ئەمانە نیە لێرە. یانی من وەکو گەنجێک چەند جار پێشنیارم کردووە زۆر پڕۆژە کراوە لە ناو سلێمانیە بە پۆست بە قسەکردن لە چاوپێکەوتنا باسم کردووە بە پارەی ئەو پەیکەرانە ئەتوانرێ کارگەیەکی داڕشتنی بڕۆنز هەم ئیشەکانی پێ بکرێ هەم کۆمەڵێک گەنجی زۆر باشیش تۆ بتوانی بیخەیتە سەر ئیش بە بەردەوامی بە تایبەت ئەو فێرخوازانەی لە زانکۆ پەیمانگاکانن باوەڕکە وەکو پێویست ئەو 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 لایەنە پراکتیکی پەیکەرسازی نابینین هەر ئەو قوڕەکەی و قاڵبێکەن و بە گەچ دایڕێژن بەڵام تۆ گەنجێک لەم لە قۆناغەکانی خوێندنا بێنی هەر دراسەی برۆنز بکا دراسەی میتاڵەکان بکا لە ئایندەیا داهێنانی باش لە هەمووی گرنگتر تەمەنی پەیکەرەکانمان درێژ دەبێ. من پەیکەرم هەیە بە تایبەت چوار هەر سێ ڕیلیفە بەرامبەر پارێزگای سلێمانی دامناوە، سێ مێژووی گرنگی شارەکەمە نووسراوەتەوە، شەڕی قەڵای دمدم و کۆڕەو و شەڕی بەردەکی سەرا. ماتێ چونکە مادەکەی خراپە وردە وردە وا بەرەو تێکچوونی بۆیاخەکەی ئەچێ. کەواتە تۆ ئەگەر بڕۆنز بێ لەم شتانە نەجاتت ئەبێ، بۆیاخکردنەوەی نامێنێ، ڕۆژ بە ڕۆژ جوانتر خۆی نیشانەیە. بۆیە تا ئێستاش بە جدی ئیش لەسەر ئەو بابەتە نەکراوە. هەر قسەیە لە هەموو چاوپێکەوتنەکانا من هەر ئەشیکەم ئەم قسانە هەر ئەکەم بەشکم ئێ بەرپرسێ سەرمایەدارێ کۆم لایەنێکی دیاریکراو بەڵێ بیرۆکەکە بچێتە بەردەستی و بتوانێت باسیەکە بابەتی ئەکادیمی بوون و نائەکادیمی بوون لە هەموو شتێکا ئەم بابەتە خۆی دروست دەکاتەوە لە هەموو بوارێکدا جا بۆ پەیکەرسازیش مەبەستمە ئەم پرسیارە بکەم تا چەنە گرنگە ئەگەر وەکو کەسێک وەکو پەیکەرسازێک ئەکادیمی بێت کارەکانی و دەتوانێت باشتر کارێک بکا یاخود دەکرێت هەر بە بەهرەیەک پەیکەرسازیەکی باشیش بکەین؟ خۆی ئەکادیمی بوون چییە؟ ئەزموونە. خوێندنە، تێگەشتنە بە پراکتیکی و بە تیۆری. کەسێک بیەوێ ئەتوانێ ئەمە بەدەر لەوەی لە زانکۆ پەیمانگاکانا ئەخوێنرێ، بەڵام قورستر پێی ئەگەی. تۆ لە کوێ ئیختیساسەکەت ئەوەیە هەموو ڕۆژێک ئەچیتە ناو دراسەکەوە، لە کوێوە خۆت عەشوایی ئیشی تیا بکەی. من لەگەڵ ئەوەیام ئینسان خۆی قابیلەتی کەسەکە ئەکەوێ. زۆر کەسمان بینیوە زۆر زۆر. لە هەزار ساڵانە من لەم تەخەڕوجانەی ئەم ساڵە کە ئەمبینی ویستم ویستم پۆستێکیشی لەسەر بکەم بڵێم ئەو ڕۆژانەی کە تەلەبەکان وەرئەگیرێن لە کۆلێژی هونەر یەکەم فۆتۆیان کار ئەوەنی یەکەم ئیش کە ئەیکەن فۆتۆی بگیرێ لەگەڵ ئاخیر ئیشی کە تەخەڕوج ئەکا ئەو کاتە بۆ دەرئەکەوێ ئەم هەموو هونەرمەندە بەناو هونەرمەندە تەخەڕوج ئەکات چەنی قابیلی وەی پێی بوترێ تۆ ئیتر ئەبی بە هونەرمەند. قابیلیەتی ئینسان کەوتوە خەڵکێکمان هەیە ئەکادیمی نیە توانایەکی زۆر باشی هەیە قاڵ بۆتەوە قوڵ بۆتەوە لەناو بابەتەکەیا و بە دڵ و بە هەست ئیشەکان ئەکا هەشمانە من خۆم نەک دان و دوان و سە بەس هەزاران مۆتەبژێرم کە تەخەڕوج ئەکەن و ناشکرێ هەموومان بین بە هونەرمەند. خۆی ئەوە کێشەی ئەکادیمیا بە گشتی لە سەرانسەری جیهان ئەم کێشەیە هەر دروستەکات لە قەرەباڵغی شارەکان و شارستانێتەکان دایمە لە بەرەی کۆلێژێک دائەنرێت کۆمەڵێکی زۆر وەردەگرێ مەرج نیە هەمووی بە بەهرە و بە خولیا بچێتە ئەو تۆ جێگەیە. تەسەور ئەکەی ئەمانەی لە بە ئەکادیمی ئەخوێنن لە وڵاتانی دنیا کە بینیومانە کە یەتە دەرەوە بڵێ هیچ نازانم؟ من سەد نمونەت بۆ هێنمەوە لە ناو پەیمانگا و کۆلێژ کە تەخەڕوجیان کردووە هیچ نازانن. ئەمە کارەساتە. ڕاستە. تۆ جێی کەسێکی وەکو کە جەنابت باسیتمان کرد لە پێش بەرنامەکە، کەسێکی وەکو جەنابت دەتوانێت لێ بە شێوازێکی ئەکادیمی تا ئێستاش خولیات هەیە بۆ کارکردن. کەسی وامان زۆر زۆرە کە نەیتوانیوە ئەو دەرفەتەی نەبووە لە ڕێی ئایا ڕێگری بنەماڵەوە بووە، ڕێگری مادی بووە، ڕێگری هەر شتێکەوە بووە نەیتوانیوە ئێستا تۆ جێی ئەوت گرتووە. یان ئۆکەی تۆ هیچ نازانی چوویتەتە ناو کایەکی ئەکادیمی بۆ فێر نابی؟ ئەوەش چوار ساڵ پێنج ساڵ ئەخوێنیت بۆ فێر نابی؟ یانی ئایا بۆت گرنگ نیە ئەی بۆ هاتووی؟ یانی ئەزانی کێشەکە چیە؟ ئەکەوێتەوە سەر هەوڵ و جوهدی تاک. ئەو کەسە هەرچی چەش هەر مرۆڤ لە ژیانێ وایە هەر شتێکی بوێ ئامانجێکی هەبێ بۆی بگا ئەگەر زۆر بەو ئامانجە بۆی بڕۆی بە دووری بۆی ئەگەی بەڵام ئامانج نەبێت لە ئاخیرا یەتە دەرەوە. زۆر ڕاستە کاک چەنەر بۆ وڵاتێک کە لە ڕووی پەیکەرسازیەوە پێشکەوتوو بێ چی ئەگۆڕێت؟ مەبەستم ڕوونتر دەچیتە شارێکەوە بۆ هاوڵاتی ئەو شارە بێ بۆ گەشتیارێک بێ بۆ میوانێک بێ کاتێک دەبینی ئەو شارە کۆمەڵێک پەیکەری جوان تری تیا دانراوە پەیکەرەکانی زۆرن کەم. چی دەگۆڕێت؟ چی چی دەدات بە بە بەرچاوی گەشتیارێکەوە وەک پێچەوانەکەشی ئەگەر شارێک بەرهەمی تیا نەبێت؟ بەڵێ تەبعەن هەر شوێنێک بێ هونەر بێت ئەو شوێنە وێرانەیە یانی ئەوە قسەی ئێمە نیە قسەی زۆر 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 پێش ئێمە و فەیلەسوفەکانە دنیا ئەمڕۆ بە هونەر بە گشت هونەرەکانەوە بە مۆسیقاتەوە بە سینەماتەوە ئەمڕۆ بە هونەر شۆڕش ئەکرێ من لەو باوەڕایان نیم مەنتیقە هەبێ ئێستا هونەری تیا نەبێ. بەس کە هەر شوێنە تیای نەبێ وێرانە یانی ئەم قسەیە بە بە موتڵەقی ئەیڵێم بەڵام حەسەب ئەکەوێتە سەر جارێکی تر هەموو وڵاتێک هونەرمەندی هەیە ئەکەوێتە سەر سیستەمێک ئەم هونەرمەندانە چۆن ئیش پێ بکات چۆن لە کاتی گونجاو و لە شوێنی گونجاو و لەگەڵ کەسی گونجاوە بتوانن پڕۆژە ئەنجام بەن چۆن پرس و ڕا بە هونەرمەندێکی ڕاستەقینە بکرێ کاتێک کە پڕۆژەیەک ئەکرێ تۆ بێی لە وڵاتێکە هەر کەسێک بێت سەرمایەدارە بۆ نمونە سیاسیەکە لە پڕا قەراری پڕۆژەیەکە زۆر زۆر لەو شتانە ڕوو ئەیا سەیرەکەی لە ئاخیرە نەتیجەی ئیشەکە مقۆ مقۆیەکی خراپی لێکەوتۆتەوە من زۆر کات کە بەر ئەو شوێنانە ئەکەوم مناقەشە ئەکەین بە نمونە هەر پڕۆژەیە لە هەر شارێکا ئەکرێ بۆ ماوەی هەفتەیەک چەند مێزێ دابنرێ ڕەئی هاوڵاتیان وەرگیرێ من بۆ نمونە پڕۆژەیەکم هەیە لە فڵان شوێنی شارا چی دروست کەم چی بکەم؟ ئۆکەی خۆ تۆ دواجار ناکەی هەموو لەوانەیە لە زۆر شوێنا قسەی ناخۆشیشی پێ بوترێ بەڵام دواجار لە کۆی گشتی 10,000 وشە یانی 10,000 comment تۆ دوانیان ئەتوانی ئیسانیان ئیسفادە لێ ئەکەیتەوە بیرۆکە کۆکەیتەوە ئەنجا خەڵکەکە بیر لەوە ئەکاتەوە ئەڵێ ئەوانەی کە پڕۆژەکە ئەکەن ئیحترامی ڕەئی ئێمە ئەگرن پڕۆژەکەیان خۆش ئەوێ ئێمە بەڕاستی هەر دوور نەڕۆین بۆ مۆنۆمێنتی هەڵەبجە سوتێنرا لەلایەن هەڵەبجەیەکانەوە چونکە مۆن کاتێک مۆنۆمێنتەکە دروست کرا ئەمە نمونەیەکە باسیەکەین کاتێک مۆنۆمێنتەکە دروست کرا پرس و ڕا بە خەڵکەکەی نەکرا زۆر گرنگە تۆ کاتێک کە پڕۆژەیەک ئۆکەی ناکرێ مەبەستمەوە نیە تۆ پەیکەرێکی بچووکەی بڕۆی ڕەئی هەموو خەڵک وەرگری مەبەستمەوە نیە بەڵام تۆ باسی شارمان کرد کاتێک کە پڕۆژەیەک لە ناو شارا دروست ئەکرێ کاتێک کە بتەوێ پڕۆژەیە جێ بگرێ ئەبێ ڕەئی خەڵک وەرگرێ یان ڕەئی کەسی زۆر ئەکادیمی و زانستی وەربگیرێ لە پڕۆژەکەیا ئەنجا دواتر پڕۆژەیەکی ئەکادیمی جوانی ماوە درێژ، بەڵام لە حاڵەتێکا لە یەک جموجۆڵی سیاسی و هەر شتێ ڕووبا لە وڵاتەکە کارە هونەریەکان لە مەترسیان. وەکو چەند ساڵی ڕابردوومان هەیە هەموو پەیکەرەکان لابران لە ناو سلێمانی. ئێستاش زۆربەی ناوچەکان هەر بە ناوی پەیکەرەکانەوە، فلکەی دەساڕەکە، فلکەی مامە ڕیشە، فلکەی ئاسکەکان. یانی بۆیە هونەری پەیکەرسازی زۆر زۆر گرنگە. بە قەدەر تەلارسازی گرنگە. من لە ماوەی ڕابردووم چاوپێکەوتنێکم کرد، سوپاس بۆ خوا یانی کە زۆر بە هەند وەرگیرا ئەو قسەیە. هونەری پەیکەرسازی لە هەموو دنیایە کاکە بچۆ ئیتاڵیا بەقەدەر بیناکان موهیمە. بچۆرە ڕۆما بچۆرە هەموو وڵاتانی کە ئیحترامیان لە هونەری پێشتر خۆیان گرتووە. کاکە لە میسڕ هەڕەمەکان دە ئەوەنەی بیناسازەکان گرنگە لە شوێنەکانە. بۆیە ئەکرێ هونەری پەیکەرسازی وردتر لە ئێستا بیری لێ بکەینەوە. ئێمە ئامادەین ئێمە کار ئەکەین. منیش ئەڕۆم جیلی دوای من نیە دواتر دواتر کەواتە ئەبێ سیستەمێک هەبێ ڕێز لەم شتانە بگرێ من پەیکەرم هەیە لەناو شارا دانراوە خۆم حەزم نەکردوە لەویا بێ و لە جوانترین شوێنی سلێمانیشایە بۆ لەبەرەوەی کەسایەتیەکە ڕەبتی بەوەوە نیە یانی کەسایەتەکە ڕەبتی بە location ەکەوە نیە. گونجاندنەکە لە خەیاڵی هونەرمەندەکە زۆر جیاوازە لەوەی کە بە تەئکید ئێستا لە ئەوروپا من لە ڕێی ئەو هونەرمەندانەی کە لە دەرەوەن مناقەشەمان کردووە کە پەیکەرێک لە شوێنێکا دانرێ ئەو وەزارەتانەی ڕەبتیان بە ڕێگەوبانەوە هەیە، بە ئاوەڕۆوە هەیە، بە ژێر زەوی و سەر زەوی و ڕێگەوبان و هەموو شتێک بەیەکەوە دانەچن قەرارێن بزانن لە سەت ساڵی ئایندەیا ئەم ژێر ئەم پەیکەرە شتێک نەبێ ببێتە هۆی لابردنی پەیکەرەکە. ئێ تۆ لە سەت نەفەر نیە لە کوردا بیر لەوە بکاتەوە کە تۆ پەیکەرە دانێی پێنج ساڵی کە چی لێیەت؟ بەداخەوە. کاک چەرەر هەندێک لە پەیکەرسازانی ئێمە توانیویانە سنوور ببەزێنن و بەڕێزیش باست کرد ئێستا لەگەڵ هاوڕێیان لە دەرەوە قسە دەکەی، دەزانین لە بە نموونە لە هۆڵەندا، لە ئەڵمانیا پەیکەرسازانی کورد بەرهەمیان هەیە و دانراوە لە لای لەلایەن ئەو وڵاتە بیانیانەوە بەرهەمەکانیان وەکو هونەرمەندێکی کورد دانی پێدانراوە و کاری پێ دەکرێت. گەشبینی ئێوە تا چەندێکە بە هەبوونی توانای هونەرمەندانی کورد و هەروەها باوەڕتان وایە لە وڵاتانی بیانی زیاتر توانای هونەرمەندانی کورد بە هەند گیراوە یاخود لای خۆمان؟ ئەزای من یەک شت هەیە، شتێک کە پێ وترێ کولتوور، شتێک کە پێ وترێ نیشتیمان، شتێک پێ وترێ خاک، بە ڕەئی من ئینسان بتوانێت لە شوێنەکەی خۆیان خزمەت کا هیچ پێویستمان بەوە نییە کە من ئیشی من لە هەر وڵاتێکە تۆ دواجار خزمەت بە کولتوورێکی تر ئەکەی گرنگە بەشی خۆی. بەڵام تۆ لە ناو وڵاتێکی پڕ ئەزموون و پڕ مەعمەلی بڕۆنز و پڕ ئەمەیە ئاسانە خزمەت کردن لێ. یانی ئەم قسەیە من ئیحترام بۆ هەموو هاوڕێکانم کە لەوێ ئەمە ڕەئی منە دواجار ئینسانیش ڕەئی هەیە. باسی مەتریاڵمان کرد لای ئەو کەرەستەکان ئاسانترە بابەتەکان بەردەستترە دەکرێ کاری گەورەتریش بکەن. نا نا لە هەر شوێنێکا یانی من هاوڕێم هەیە باسی ناو کارگەی بڕۆنزەکەی کردووە ئەڵێ ئەو کەسەی لەحیمم بۆ ئەکا ماستەری هەیە لە لەحیم کردنا. ئێ لەوێ هەموو شتێک ئاسانە تۆش ئەتوانی لە باتی پەیکەرێک دە پەیکەر دروست کەی ئەڵێ من مۆدێلەکە دروست ئەکەم و ستافم هەیە بۆم قاڵب ئەکا ستافم هەیە بۆم داڕێژێ ستاف لای من خۆم پەیکەرەکە دروست ئەکەم خۆم قاڵبی ئەکەم خۆم دایەڕێژم خۆم ئەچم ئەپاڕێمەوە لە شارەوانی ئەچم لەگەڵ ساحێبی کەسێک ئەمە زۆر زۆری فەرقە دوو شت ڕاست. ئەوەی کە لێرە ئەگوزەرێ زۆر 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 قورسترە لەوەی کە تۆ لە وڵاتێکا هەموو شتەکان لە بەردەستا بێ بتوانی ئیش کەی بۆیە من ئەڵێم بەدەر لەمەش قورس و سوکەکەی لەوانەیە لە ساڵانی ئایندەترا و چەند ساڵێکی ترا لە باتی مەعمەلێ دە مەعمەلی بڕۆنز بێتە ناو شارەکەمانەوە، بەڵام ئەوەی کە زۆر زۆر گرنگە لای من خزمەتی نیشتیمانە، خزمەتی مێژووەکەی خۆمانە، چونکە ئێمە وەکو جوە ئاماژەم پێ کرد 1973 سلێمانی وا گریمان شارەکانی تر تۆزێ زیاتر کەمتر مێژووەکەمان کە ئەونە نییە، یانی کەواتە ئێمە ئامادەین چ پڕۆژەیەکی گرنگ کراوە بۆ ئەنفال؟ چ پڕۆژەیەک کراوە بۆ ئەو کارەساتانەی بەسەرمانا هاتووە؟ بەشێکی تری پرسیارەکانم لەلام مەبەست بوو بپرسم کارەساتە ئەو کارساتانەی بەسەر نەتەوەکەماندا هاتووە بابەتی نەتەوەیی ئەمانە خۆیان دەکرێت بە جۆرێک کە گرنگی لە لای پەیکەرسازی دروست کەن یاخود ئەو ئیلهامی بۆ پەیکەرسازی هەیە یاخود هەر تەنها پەیوەندی جارێکی دیکە بە هەست و ئیلهامی هونەرمەندەکە خۆیەتی بۆ بۆ بابەتە نەتەوەیەکان و ئەزانی مەسەلەی بابەتی نەتەوەیی مەسەلەی ئیلهام نیە بۆ هونەرمەندەکە باوەڕکە سەرمایەدارەکان کەسی بڕیاردەر ئەمانە ئەبێ ئەو شتە بیانجوڵێنێ دواجار بە هەموومان بە هەموومان شتێکی نیشتیمانی هەیە کاری بۆ بکەین بۆیە بابەتە مێژوویەکان و بابەتە کارەساتبارەکان و بابەتە ناخۆشەکان ئەبێ بە مێژووی پەیکەر بنوسرێتەوە. یان بە سینەما بە فیلم هەمان بێ. ئێمە لەم ساڵانە ئەخیرا فیلمێکمان لەسەر هەڵەبجە دروست کرد. بەڵێ. من لەو ماوەی پێشترا لەگەڵ پەیکەرەکەی حەسەن زیرەکا بینیم فلیمێکی کرچ و کاڵ بۆ حەسەن زیرەک دروست کراوە. ئێمە ئەبێ باشتر و وردتر و ئەکادیمیتر، ئەکادیمیتر مە بەو مانایە نا بڵێین ئەوەی پێشتر، ئەو کەسانەی کە زۆر زۆر ئامادەن بۆ ئەو کارە، ئەبێ باشتر خۆمان ئامادە کەین بۆ ئەو پڕۆژانە. بۆ تۆمارکردنی مێژوو مەبەستە و. بۆ نە حەسەن زیرەک کاکە گیان یانی هیچی فەرق نیە لەگەڵ ئەو هونەرمەندە جیهانیانە بەڵام ئێمە خۆمان ئیحترام لەوان ناگرین ئێمە ئامادەین لێرەوە بچین گۆرانیبێژێکی ستایلێکی پۆپی ئەمریکی بەلامانەوە گرنگ بێ بەڵام حەسەن زیرەکی خۆمان بەلاوە گرنگ نیە محەمەدی ماملێمان لا گرنگ نیە مامۆستا مەزهەری خالقیمان لا گرنگ نیە کاک بەهجەت و کاک عەدنان و کێ و کێمان لا ئێمە خۆمانین ئەبێ قورسایی بەین بە شتەکان ئێمە خۆمان ئەبێ ڕێز لەوە بگرین فیلمێک دروست ئەکرێ پڕۆژەیەک بۆ شار دروست ئەکا مەفروزە یانی ئەگەر ئێستا من خۆم وام لە پەیکەرەکانما چەند کەسایەتێکی برادەرم چەند کەسێک زۆر کەس یەت جاری وایە کەسەکان ڕەبتی بە پەیکەرەوە نیە ئەڵێم ئەم پڕۆژەیەم کردوە چۆنە بەلاتەوە تەسەوەر کە ڕەئی وایەن زۆر جوان. کەواتە گرنگە ڕەئ وەرگیرێ بە تایبەت لە بابەتە مێژوویەکانە ئەبێت. یانی ئەم شتە ئیجباریە ئەبێ ئێمە ئیشی بۆ بکەین. بەڵێ کاک چەنەر بەداخەوە قسەیەکی نەرێنی هەیە لە کۆمەڵگەی ئێمە خاڵێکی نەرێنیە کە دەوترێت کۆمەڵگەی ئێمە زیندووکوژی مردوو پەرستە هەرچەندە وردە وردە بەرەو کاڵ بوونەوەی ئەم قسەیەش دەڕوا بەڵام من مەبەستمە بۆچی ئەم پرسیارە لە بەڕێزتان بکەم ئێوە وەکو پەیکەرسازێک و کە پەیکەر دروست دەکەن ئێوە ڕاتان چیە لەسەر ئەم بابەتە پێتان وایە وەهایە ئێمە زیاتر لە دوای مردنەوە یاخود کەسە مردووەکان زیاتر لە بیرمانن یاخود ڕەئی ئێوە وەکو پەیکەرسازێک و کەسانێک کە ئێوە زۆر نزیکترن لە زیندوو ڕاگرتنی مێژوو پێتان وایە ئەم بابەتە تا چەند ڕاستە؟ خۆشترە کەسەکە تا خۆی زیندووە لە ژیاندا بێ و پەیکەرەکەی خۆی ببینێ یاخود نا ئەمە هەر خۆی پەیکەر سازی هەندێک کەسیش دەڵێن هەر خۆی بۆ ئەوە کراوە کەسێک کە خۆی نەماوە لە ژیاندا ئنجا بێت پەیکەرەکەی دانرێت ئەوە ڕەئی ئێوەم لەلا ئەزانی گرنگە. چۆنە ئەو خۆی لە دوو بابەتا ئەم شتە ئەبینێتەوە زیندوو کوشی مردوو پەنا ئەم شتانە ئەوترێت ئەنجا لە ئێستایا جەوێک دروست بووە لەسەر هەموو شتێ قسە ئەکرێ. ڕێز لە مردووەکە ئەگری بێ ڕێزیە، ڕێزی لێ ناگری هەر بێ ڕێزیە، پەیکەری بۆ ئەکەی خراپە، بۆی ناکەی هەر خراپە. ئەزانی چۆنە؟ ئەبێ ئێمە باس لە point ە گرنگەکە بکەین. ئەو کەسە کێیە پەیکەری بۆ ئەکرێ؟ ئایا زی من یەک دنیا پەیکەری کردووە بۆ بەڕاستی بۆ کاک بەختیار، کاک بەختیار عەلی، بۆ دکتۆر محەمەد کەمال لە ژیانا بوون. ئەی ئەبێ بزانی کێیە ئەو کەسە شایەنی پەیکەرە. ئێ خۆ ناکرێ بۆ نمونە زۆر کەس هەیە زیندووشە بۆی کراوە جێی نەگرتووە. یان هەیە ئێستا ئەڵێن چی پارەی ئەو پەیکەرە بدرایە بە کەسایەتیەکە لەوانەیە چەند ساڵێ زیاد ناتوانین تۆ پێوەرە چیە بۆی پارەی ئەم پەیکەرە خۆ پارەی پەیکەرەکە پێ 6 ملیۆن دۆلار نیە بڵێ ئێم بە کەسایەتیەکە پێی بژی. پارەی پەیکەرێک 5 ملیۆن 6 ملیۆن دیناری عێراقی یانی ئەی بۆ کابرا چی ئەژی؟ دواجار بۆ بیر لەوە ناکەینەوە ئێمە وەکو گەنجێک یان من وەکو سپۆنسەرەکانم بە تایبەت دکتۆر تەها ڕەسوڵ یانی بەڕاستی بیر لەوە ئەکاتەوە ئەو هەموو خزمەتە بکا بۆ قسەی پێ بوترێ لە عەینە کاتە ئەشتوانێ ئەمە نەکا یەک دنیا شوێنی کرۆتەوە بە ناوی کەسایەتیەکانەوە ئەی ئەم ئەم ئەمە خۆی لە خۆیا ڕێزگرتنە ئەنجا دواجاریش من گەشتمەتەوە قەناعەتەی ئێمە ڕێز لە هەموو کەس ئەگرین و قسەش لەسەر هەموو کەس ئەکەین و بێ ڕێژیش بەرامبەر هەموو کەس ئەکەین. واتە لە ئێستایا جەوەکە وا دروست بووە. وتنمان زۆرە هەر گرنگە ئەو شتە زۆر خراپە. بێ بێ من لەگەڵ پەیکەرسازێکا دانیشتم بەڕاستی لەگەڵ کاک هادی زیادینا چووم سەردانم کرد باسی ئەوەمان کرد وتی بەڕاستی ئێمە لە ئەوەیاین نابێ قسە زۆر بکەین ئەبێ ئیش زۆر بکەین. بەڕاستی منیش لەگەڵ ئەوەیام کە ئەبێ ئیش زۆر بکەین واز لە قسە بێنین کە ناتوانم دوو شتی باش بەرامبەر بە کارەکەی تۆ بڵێم با شتی خراپیش نەڵێم تاقەی خراپ چەنە من زۆر زۆر دەمێکە تاقەی خراپم وەر یانی وەرنەگرتووە چونکە گوێ ناگرم بەڕاستی وام لێ هاتووە زۆر کات بە مەسەلەی دەستخۆشیەکە گوێ نایەمێ چونکە من ئامانجم هەیە یانی من تەمەنی من بەشی ئەوە ئەکا یانی کار بکەم بەشی ئەوە ناکا دانیشم لەسەر قسەیەکی جەنابت کە بە من و تۆ پەیکەرەکەت خراپ و دانیشم هەفتەیەک لەگەڵ تۆیا ناکرێ ئەم شتە ناکرێ بەڵام ئەو کەسانەشی کە وەکو ئێمە کار ئەکەن ئەبێ گوێ بەن بە لایەنی باشی کارەکەیان بۆیە هەوڵ بەین هیچ نا کەم تا زۆر ئەو کۆمێنتانە کەم بێت. بەدڵنیاییەوە. لە دوا پرسیارما حەزەکەم ئەوە لە بەڕێزتان پرسم تا چەند پەیکەرسازی توانیویەتی چ ڕۆڵێکی گرنگی هەبێت لە ڕووی گەشەسەندنی شارستانی شارەوە، مەبەستمە لە شاری خۆمان، تا چەند توانیویەتی شار بگۆڕێت؟ ئایا بەپێی پێویست کاری تیا کراوە، پەیکەرەکان بەپێی پێویست دانراون یان هێشتا نەگەشتۆتەوە ئاستێک کە دڵی ئێوەی پەیکەرسازێک پڕ بکاتەوە؟ من من ڕەئم وایە بەرەو پێشچوون هەیە، ئەشبێ وابێ. یانی هەموو سەردەمێک ئەبێ پێشکەوی، پێش نەکەوی کەواتە ئێمە لە بازنەکە نابێ بخولێینەوە. من ئەبیستمەوە کە کارەکانی من گۆڕانکارییەک هەیە، کارەکانی هاوڕێکانم گۆڕانکارییەکی دروست کردووە، بەڵام ئەمەش جێی دڵخۆشی نییە بۆ ئێمە. ئەو گۆڕانکارییەکە کەمە. ئەکرێ هەوڵی زۆر باشتر بەین. ئەکرێ ئەو کارە، ئەو شوێنانەی کە ئەبنە کارەکەی ئێمە ئەناسێنێ بە کولتوور و وە شارستانیەت و مانەوە دا هەبوونی ئەو کارگە برۆنزەیە کە ئەبێ ئێمە هەمان بێ ئەو شتە ئەکرێ بیری لێ کەینەوە من هەوڵم ماوە چەند جارێک هەر لە هەر لە هەوڵام یانی تا ئێستاش بۆیە من لەگەڵ ئەوەیام کە هەوڵ بۆ پێشخستنی ماتریاڵی پڕۆژەکە بەین ئەو کاتە ئێمە توانین بە هەموومان کارێکی گەورە و پڕۆژەی گەورە و شتی گەورە بکەین بەڵام گۆڕانکاری دروست بوو. هیوای هەموو ئەو گۆڕانکاریانە دەخوازین کە بەڕێزتان ئاماژەتان پێیا و کە بە گرنگی دەزانن. من زۆر خۆشحاڵ بووم لە نزیکەوە لەگەڵ بەڕێزتان دانیشتم کاک چێنەر نزار هونەرمەندی پەیکەرساز. ئەگەر بۆ کۆتایی شتێک مابێ گرنگ بێ من نەمپرسیبێ لە یادم نەبووبێ مەبەستان بێ باسی کەن. زۆر خۆش بوو دانیشتنەکەمان زۆر خۆش بوو بۆ ئێمەش وەکو گەنجانی پەیکەرساز و ئەوانەی لە مەجالەکەین دانیشتن پرسیاری جدی زۆر گرنگە کردمان پرسیاری زۆر باشتان وروژاند ئیتر کاتی ئەوە هاتووە ڕاگەیاندنەکانیش تۆزێ قوڵتر لەگەڵ ئێمەیا بدوێن قوڵتر بمانجوڵێنن باشتر وایە کە هەر بە تەنیا ئێمە نین زۆر کات لەوانەیە پرسیارێک لە بەرنامەیەکا پڕۆژەیەکی گەورە دروست کە بۆیە سپاس بۆ تۆ بۆ دانیشتنەکە زۆر خۆش بوو هیوادارم شتێکمان نەوتبێت دڵی هیچ کەسێکمان ڕەنجان بەڵام ئەوشی کە وتراوە هەمووی ڕاستیە من قەت شتی ناخۆش ناڵێم ئەوەشی کە وتومە ڕاستیە و هیوادارم هەتا شتی ناخۆش بە یەکتری نەڵێین ناخۆشی ڕاست پێش ناکەوین تا هەتا من هەر دەست خۆشی لە خۆمەوە لە تۆ بکەم پێش ناکەوین ئەبێ پێت بڵێم دەستت خۆش بێ و ئەمە خراپەکانتە من زۆر برادەرم چەند برادەرێکی نزیکم وان و هەمووشیانم خۆشەوێ هەموویان کە یەن دائەنیشن ڕقیان لێم نیە حەز ئەکەن پڕۆژەی جوان دروست کەم و بە ئیشەکانیشەوە دیارە کە جار بە جاریش باشتر هەوڵماوە پڕۆژەی گرنگ بکەم پڕۆژەم زۆر زۆرە. پڕۆژەی زۆر گرنگم هەیە بە تایبەت بۆ سلێمانی و لە ئایندەی نزیکا ئیشەڵا لە بەرنامەیەکیا باسی ئەکەینەوە. ئیشەڵا بە پەرۆشەوە چاوەڕێیەکین پڕۆژەکان ببینین و هەر بێنە بەرچاوی بینەران. بینەر و بیسەرە خۆشەویستەکانم لە رادیۆ تەلەفزیۆنی سلێمانی هیوادارم ئێوەش چێژتان بینیبێت لە ڕاو سەرنجەکانی هونەرمەندی بەڕێز کاک چێنەر و هەروەها بابەتی هونەر ئەو بابەتە گرنگەیە کە تاک لە کۆمەڵگەدا دەتوانێت گرنگی پێ بدات هێندەی کە لەسەر ئاستی کۆمپانیا و هێزە گەورەکان بێت، چونکە وەکو کاک چێنەر لە قسەکانی ئاماژەی پێدا ئێمە دەبێت خەمی هونەرمەندەکانی خۆمان بخۆین، ئاگادار بین کێمان هەیە، ئەستێرەکانی ئێمە کێن، هێندەی چاومان لەسەر بیانیەکان بێ ئاگاداری ناوخۆییەکانی خۆمان بین و ئاگادار بین. ئێمەین لە تیشکی ئەوان کەمەکەینەوە ئەگەر نا ئەوان خۆیان ئەستێرەن و دەدرەوشێنەوە. خۆشحاڵ بووم لەم پڕۆگرام و پڕۆگرامێکی دیکە ان شاء اللە لەگەڵ هونەرمەندێکی دیکە و بابەتێکی دیکە دێمەوە خزمەتتان کاک چنار جارێکی تر سوپاست دەکەم زۆر زۆر خۆشحاڵ بووم بەڕێزم. بژی.